ئێوارەی ئەمڕۆ لە هۆڵی بۆنەکانی باشێڕی کەلاری ناوەندی ئیدارەی گرمیان بە داگیرسانی 34 مۆم وەک ئێمایەک بۆ تەمەنی ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوە گەرمیانی دووەم چالاکی ساڵیادی تیرۆرکردنی و ڕۆژنامەنووسە بەڕێوە چوو. تیرۆرکردنی کاوە گەرمیانی و پێشتریش تیرۆری سۆران و سەردەش هیچ گومانێکی بۆ ئەوە نەهێشتووەتەوە کە لەم هەرێمەدا دادگا و دادوەران بێدەسەڵاتن یاسەر بەخۆنی و بەتەواوەتی لەژێر دەسەڵاتی جێبەجێکردن و لەوەش خراپتر لەژێر دەسەڵاتی حزب و شەخص و سیاسیەکاندا. هەر لە نێوەندی مەراسیمەکەدا پارێزەر کاوە لەتیف پارێزەری ماڵباتی کاوە گەرمیانی چەند بڕیارێکی نوێی بە ئامادەبووان ڕاگەیان کە پەیوەستە بە کەیسی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانیەوە. من لێرە تەنها دەمەوێت چەند زانیارێکی تازە سەبارەت دەدوەسەی کاوە گەرمیانی بۆ بەڕێزدان و ڕای گشتی بخەمە ڕوو کاوانش چەند بڕیارێکی تەمیزیە کە لە دادگای تەمیزی هەرێمی کوردستان بە مەحکەمەی ئیستئنافی گەرمیانەوە دەرچووە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوو سێ بڕیارە بەدەستی من گەشتوون. بڕیارێکە لەلایەن دادگای تەمیزی هەرێمی کوردستانەوە دەرچووە بڕیاری داوە بە هەڵوەشاندنەوەی سزای دەسێدارەدان بۆ بکوژی کاوە گەرمیانی و گۆڕینی بڕیارەکە بۆ سزای هەتاهەتایی سژنی هەتاهەتایی. بڕیارێکی تر کە لە دۆسیەیەکی تری شەهید کاوە گەرمیانی دەرچووە لەلایەن دادگای تیا ئەڵچوونەوەی ناوچەی کەرکووک لە گەرمیان بڕیار دراوە بە پەسەندکردنی ئەو بڕیارەی کە بڕیار درا بە غەرامەکردنی تۆمەتبار ئەو تۆمەتبارەی کە بە تەلەفۆن هەڕەشە لە کاوە گەرمیانی دەکات تەنها بە ملیۆن و نیوێ غەرامە و دیارە کاتێک ئەو بڕیارە دەرچوو ئێمە تەعنمان کرد تانەمان لێدا و بە بڕیارێکی نەشیە و مازانی بەڵام ئەو بڕیارەش لەلایەن دادگاوە جارێکی تر پەسەند کرایەوە. بڕیارێکی تر کە لە دۆسەیەکی تری کاوە گەرمیانی ئەویش هەر دوێنێ دادگای کەتن کرد ڕۆژی پێنجشەمە بەردەستی دادگای کەتن کەوت ئەو سکاڵاییە کە 4 ساڵ لەمەوبەر شەهید کاوە گەرمیانی لەسەر سەرنووسەری گۆڤاری بەڵگە تۆماری کردبوو و تاوەکو ئێستا ئەو دۆسیەی یەکلایی نەکراوەتەوە و پێشتر لەلایەن دادگای کەتنەوە نێردرا بوو بگەڕێتەوە و لە کۆڕنەوەی تیادا بکرێت بەڵام جارێکی تر نێردرایەوە بۆ دادگای کەتن و دادوەر ئیلزام کراوەکە لە چەند ڕۆژی داهاتوودا ڕۆژی دادبینیکردن جارێکی تر دەشام بکرێ و ئەو تۆمەتبارە لەسەر سکاڵای کاوە گەرمیانی کە 4 ساڵ لەمەوبەر سکاڵاکەی تۆمار کردووە لەبەردەم دادگا مانی گرت تازە بە تازە جارێکی تر دادگای بکرێتەوە. ئەم ساڵ خەڵاتی ئاڵتوونی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی لە بری ڕۆژنامەنووس بە دادوەر هاوژین حامد درا لە بەرامبەر ئەوەدا کە فرمانی گرتنی بۆ جاش و مستەشارەکان دەرکردووە ئەوانەی کە تۆمەتبارن بەوەی کە لە دۆسەی ئەنفالدا فرمانی گرتنیان بۆ دەرچووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گەرمیان.